بینەران میسەران خۆشەویستان ئازیزان هونەردۆستان ئەم دانیشتنە پێشکەشە بە کاکە محەممەدی سییان و حەمەی تاقانە و ئەحمەدی سییان و دیداری منتک مامە دانەری سییان ئەحمەد بێچارە و حەمەی سەیدی و شوانەی ئازادی و کاکە ئیبراهیم چاوجوان پێشکەش بە مامی گەورەمان مام سعدی علی بڕنۆ بەجود لەگەڵ هونەرمەندی شاری سلێمانی هونەرمەندی ئازیز برای گەورە میوانی مەیە ماما هەڤاڵ چەمچەماڵی بفەرموو ئوستاز فەرموو ماندە دیزاین هەڵمەت منتک ئوستاز زانیاری کوردی فەرموو ماما دەستخۆش ايش تشكشوا ولا خدمتنا الرفيقان جملة بقرن لدنيا شي بشم خنبوة خوراكم سيركم يستهشم سر الرايم خمانة سر خالي كارويشم بيجي انسختا خاوندو بريتشاو قشم بابي القرب سكولا ما باوكي كاقواليشم شكراني خدا دكم بسني الصاخلشم محتاجين امرنيمو بشو روش ديشم جنها يكشيكوها وبالا ورنجي غشم وازاني برنما كسيكي هبونيشم لتنساري قورم بداي مسيما كشم كسيكي مسقبني هرزور عشايريشم روح دنيا ملبانتوها اشكي تاك شواليشم بنبنا ولندنا اشكي شم شماليشم بنبنا ولندنا اشكي شم شماليشم شانازي بخوا مكم كخلقي وشارشم شاري شي شكويو شاري ما مريششم وقنجم سرد مني للاي مكتب دانشم روجي سيشار ومشم كشي وقتا يرشم ولا شاري هوليرا يمرو لك رولا جوشم بوكاك احمد سيانة والله زور شرفوشم خالك ايوان بومبلي وسادي دنك خوشم توش هەڤاڵ چەمچەماڵی من خەمیسم کردە بەرا تۆش عاشقی شەرواڵی من قاتم کردە بەرم تۆش عاشقی شەرواڵی ئەمن خەڵکی ئەو لێرم تۆش خەڵکی چەمچەماڵی ئەمن خەڵکی ئەو لێرم تۆش خەڵکی چەمچەماڵی ئەمن کەیوانم ناوە تۆش ماما هەڤاڵی من وەک شەکر شیرنم مامە هەڤاڵ تاڵ دیاری مام هەڤاڵ ئاوانیە بەس بە ڕوخسار وا دیاری بەس مامە ئەوەم پێ بڵێ جگە لەوەی کە کوردی مامە تخوا پێم بڵێ بۆ عاشقی شەرواڵی ئەمڕۆ مۆدی لیقاتە گەر شەرواڵت لە پێبی بەو خوای مامە هەڤاڵ نایستت بێ ڕازی نابی محمد سیانە بێدەرد و بێبەڵابی کاکە حەمەی تاقانە داوام لە خوداوابی کاکە ئەحمەدی سییان ئای سڵاو لە برامانبی دیدار منتگ لێرەیە دیدار یەکەم زەلامی نوسي وما بخلمي هزار بندي عالمي سينا وكو بلمي ممق وكو كلمي هاي ممق وكو كلمي بالا وكو علمي دلي ماسي شفوتي لزي وبحر وشمي
تێکۆشانی من بۆ تۆ وەک دێوانە بۆ شەمی دەزانم بۆ من نابی یەقەی گردوم خەمی تۆ دڵ و گیان و جەرگ و یەسقان و هەناسەمی تۆ دڵ و گیان و ڕوح و یەسقان و هەناسەمی لەوە زیاتر چی دەبێ تۆ هەردوو چاوەکەمی وا لە شاری هەولێرەم لە لای کەیوان مەحرومی کوڕێکی لاو و گەنجی من دیومە بەرهەمی کوڕێکی لاو و گەنجە وەڵڵا دیومە بەرهەمی لە تیکتۆک و سناپە ئەلەم شارەی یەکەمی هەزار سڵاو لێبێ هەزار سڵاو لێبێ وەڵا لە جێی براکەمی شەمشەماڵی بۆ دەڵێ ئیمڕۆ بە زۆر و کەمی محەممەدی سیانە وەڵا لە جێی کاکەمی کاکە حەمەتاقانە تۆ برا گەورەکەمی بۆ ئەحمەدی سیانە دوژمنت ئەکەم ڕەمی بۆ ئەحمەدی سیانە دوژمنت ئەکەم ڕەمی بۆ دیدار من تجێڵم بۆ دیدار من تجێڵم ئیمڕۆ بە زۆر و کەمی سڵاو لە مامە کەیوان هاوشێوەی کاک بەرهەمی خۆشیم نەدی لە ژیانم ژیاوم 21 ساڵ ئەوەندەم خەمبینیوە تەواو ژیانم بووە تاڵێ ئێستاشان لە دڵ خۆشم خۆشترین ساڵ مام ساڵ تۆ هەر گیانێک لەبەر بێ من لەسەر دەمەزاڵێ زۆرت کوشتن بە جوانی زۆر کەنجت کردووە خەیاڵ چەمچەماڵی بەخێر بێ هەزار سڵاو لە کاک هەڤاڵ ئای چەمچەماڵی بەخێر بێ چەند سڵاو لە مام هەڤاڵ گعدەی کامۆسیانە و ئامن دەی لێم داڵ بەداڵێ هەماسیانە و ئەمنیش دەیڵێم داڵ بەداڵ مامەچێ خوای تاقانە لێمان بۆتە ڕۆستەمی زاڵێ وا هەڤاڵ بۆتانەڵێ بەند و شعر و نەواران گۆرانی و ئاوازی نوێ پێشکەش بە هەواداران هەڤاڵ لە خزمەتدایە هەروەکو زیاتر لە جاری جاران دەنگ و سەدام تەقیوە وا گرمەم دێ لە شاران های زۆر لە دوای شکستمەوە ناحەز و بەدکاران ویسیان ڕێگەم لێ بگرن بە قسەی سەردەم و زاران ناویان نەیهێن ناویان هێنام بە سەد زۆر ناویان هێنام بە سەد زۆر لە شعر و لە نەواران هەڤاڵ هەرگیز بێ باکە لە قسەی زا لە قسەی منداران شەمشەماڵی بۆ دەڵێ هەروەکو جاری جاران وام لە شاری هەولێرە واتە پایتەختی شێران ئەمیش بۆ مامەدانەر باگلەی نەکا لێمان بۆ کاک ئەحمەد بێشارە و هەر هەموو میوانەکان سڵاو لە حەمەی سەید نوری چاوە بۆ هەموان چون خەڵکی ئازادیە سڵاو لە کاک ئەشوان چاوەکانی ماشەکەم هەر هەموو میوانەکان جەلالی مام سەعیدە خەمخواری هونەرمەندان لەیدەمام وەسازانیان خەمخواری هونەرمەندان شەمشەماڵی بۆ دەڵێ ئیمڕۆکە لەگەڵ کەیوان بیتەقێنەوە